ئاگاداریەك بۆ کوردانی دانیشتوانی ئەڵمانیا و بەریتانیا. شاسوار عەبدولواحید دوو سیمیناری جیاواز ساز دەکات لە هەردوو شاری، میونشن لە ئەڵمانیا و بێرمنگهام لە بەریتانیا، لەژێر ناونیشانی دۆخی ئێستای هەرێمی کوردستان و عێراق و ڕۆڵی کوردانی تاراوگە. سیمینارەکە لەم کاتانەدا ئەنجام دەدرێت. میونشن ڕۆژی شەممە 29/2/2020 کاتژمێر 5 ئێوارە. بێرمنگهام ڕۆژی یەکشەممە 1/3/2020 کاتژمێر 4 ئێوارە. هاتن بۆ هەمووانە.